ئەو کاتەوە هەموو کاتێکتان باش ئازیزان خۆشەویستان. دوای ئەوەی چوار تاوانبار ڕێک دەکۆن بۆ ئەوەی چەندین تاوانی یەک لە دوای یەک ئەنجامدان برایەنمان لە نەهێشتنی تاوانی باشوور هەڵدەستن بە دەستگیرکردنیان. بۆ زانیاری زیاتر وردەکاری ئەنجامدانی تاوانەکانیان بفەرمونون ئێوە و ئەو راپۆرتە. بە پێکۆکردنەوەی زانیاریمان توانیمان گروپێک دەزوی بکەین لە چوار کەس پێکاتبوون، کاڵ دەستان بەڕفاندنی پارە لە بازاری ئەلووە لە شاری هەولێر، وارووە شکاندنی جامی ئۆتۆمبیل لە هەموو گەڕەکانی شاری هەولێر. بۆیە پێنج تاوانی زیان ئەنجامدابوو، وتەی تۆمەتباران وەرگیرە، دانیان بە تاوانی خۆیان هێنا. ڕەوانەی بەردەم بە ڕێزداری لە کۆنەی هەولێر کرا، بە ڕێزیان بڕیاریدا بەبەردکردنیان بە پێی ماددەی 446 لە یاسای سزایی، و هەروەها کۆی گشتی دزیەکان کە ئەنجامیاندا بڕی پارەکە 6 ملیۆن و نیو و لاپتۆپێک و ئایفۆنێک و مۆبایلەکیان ئەنجامدابوو. باس لەوەی بکەی چۆن ئێوە یەکتریتان ناسی؟ سەیدی سەرەتا ئێمە خەڵکیەک منتەقینە بەو شوێ بە شوێ کافتریا و ساحا و ئۆزیانە یەکتریمان ناسی لە ساحا و لە شوێنە بەڵێ گشتیەکان ئەدی کووە ئۆفکرێتان لەو هات ئەوەنگە هەڵچن بە ئەو دزیە؟ سەیدی یەکەم جار دوانمان دەکابرێ ئەوانە ئیشەشکەیان کردبوو قەردار بوون، ئەزە گوتیان زۆر زۆر پێویستان گۆشت گەنجن ئیشتان بۆ پارە دەبی، ئەز باچینەمە ئەو کەمان دانیان گۆشت وەرن تەمەشایش بکەنی دوو ڕۆژان سوین تەمەشایەکمان کردێوی ئەلوێ چەند زی تا کردبوو؟ پێنج دزی یەکەم تا دزی یەکەم سەیدی ئەوی یەکەممان چونیا ئەلوەی کابرا 4 ملیۆنیان لێبرد دووبەر بەوە دوشمانە زی دووەم لە سە مەعتەی قەدمدەی گەڕەش تەعزیل لێن بەری سەیارەشی خصوصی بوو زی سێم تا دووەم یان سێم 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 سەیدی ئەوی سێم لە زادەی سەد مەتری لە زادەی سەد مەتری نزیک لیانگەی سەیارەشی تاکسی بوو چارەم سەیدی چارەم گەڕەکە شکنە خۆمان بوو سەیدی جاری دووەم تەکا ئەمەی هەر لە ناو بازارەکەی ڕاگرت بەخۆی چووی کردی واتەوە مۆبایلێک و ئایپادە شکنە لەگەر دزدانەچی ئەو پارەی کە بەدەستان دەکرد چیتان لێ دەکرد؟ سەیدی بەخۆشتان دەکرد سەیدی وەکو ئەو پارەی کە دەینا هەردەم زۆری لێ خۆی دەبرد زۆری لێ خۆی دەبرد؟ بەڵێ چێ بەشە چی دەدان؟ بەڵێ مەسەلەن دەینا دەی وەڵا هیچ تێدا نەبوو 20 هەزارەش لێ دەیەوە